هاوڕیەکانی نێوشیوە مسەفا نە بەس گۆران ئەوانە دەتوان گۆڕان بکەن خەونی گەورەیان هەبێ بە شوێن خەونەکانی خەڵک بکەون نەک بە شوێن ئارەزووەکانی خۆتان من گومانم لەوە نییە هاوڕیەکانی نێوشیوان مسەفا ئەوانەی لە یەکێتیەوە لەگەڵی هاتنە دەرەوە جگە لە کەمینە یەکیان هەموویان بە شوێن دەرەتان و پۆستی دیکە داگەڕان نەک بە شوێن گۆڕانکاری لە سیستەمی حکومڕانیدا ئەوەی ڕاستگۆیانە خەمی گۆڕانکاری بوو خودی نێوشیوان مسەفا و ئەو گروپە گەنجە بوون کە هیچ تموحێکیان نەبوو جگە لە چاکسازی هەوڵەکانی ئێستای بڕێک لە هاوڕێدەرینەکانی نێوشیوان مسەفا بەسە بۆ ئەوەی لەم دوورەوە تێبگەین خەمی ئەوان خەمی کورسی و پۆست بوو نەک خەمی چاکسازی ڕاستییەکەی جگەل لەو پیاوە سەستپیە و بڕێک لەو کەسانە کە ڕێژەیان زۆر کەمە ئەوەی زۆر پێویستی بە چاکسازی هەیە ئەوانن کە ئێستا خەمی پۆستیانە یان بەشێکی زۆری ئەوانن لەناو ئەو جڤاتەدان کە هیچ ئەلچێکی گرنگیان نییە جگەل لە یەکتر بینین ئەوە بۆ 20 ساڵە چێ نێوشیوان مسەفا باجی هەڵەی ئەوانە دەدا ئەمڕۆ نیگەرانن لێی هەر یەک لەوانە ئۆتۆمبیلی باش باخ پلەی بەرزی خانەنشینی پارەی کاش باڵەخانەی گەورە و هەتا دواییان هەیە هەموو ئەوەی بەدەستیشیان هێناوە وەک ئەوانەی ئێستای ناوی یەکێتی و پارتی لە ڕێگەی گەندەڵیەوە بەدەستیان هێناوە تەنها کەسێک پاک بێت لەو چوارچێوەیەدا و مرۆڤ نەترسێ باسی پاکێتی بکە بەس دەست نێوشیوان مسەفا خۆیەتی لەگەڵ ئەوەشدا زۆرێک لە گەنجەکان بۆ ئەوە نێوشیوان مسەفانی گەرانن ڕێگەی دا بەوانە وردە وردە دەست بگن بەسەر بزووتەوەی گۆڕانان کەچی هەر ئەوانەی تا دوێنێ کە دەیانوت ئێمە پۆستمان نایەت و تەنها ئەرکمان ئەوەیە ڕێگە بۆ گەنجەکان خۆش بکەین پێش هەموو شتێکی یەک دنیا تۆمەتیان بۆ ئەو چەند گەنجە پاک و جوانانە دروست کرد لە دەوری نێوشیوان بوون تا یەک بە یەک ڕۆیشتن پاش گەنجەکان ئیدی کەوتوونەتە ئەوەی فشار دروست بکەن بۆ خودی نێوشیوان مسەفا هەرچۆن کاتی خۆی وەختێک لە ناوێکێتی بوون سەرقاڵی گروپگەری بوون بە هەمان عەقڵ و دنیابینییەوە جاران هاتنەتە ناو گۆڕان هەڵەی کاک نێوشیوانیش ئەوە بوو ڕێگەیدا زۆر کەل لەسەر فەرشەکە پێیەکانی ڕابکێشێ و خۆشی چووە پاڵیان تا خەڵکی باش لە دەوری دوورکەونەوە کاتێک ئیدی ئەوان بوونە دەنجێکی بەهێز ئیدی ڕوو لە خۆی دەکەنەوە کێشەکە ئەمە نییە ئەو جیفاتەیان باشە یان نا چوون بەشێکی دیکەیە ڕاستەوخۆ ڕاستە و ئەو جیفاتە مرۆڤی بێکەڵکی زۆر تێدایە مەخلووقی وا لەو جیفاتەی گۆڕانە دامەزراوە شایانی ئەوە نیە ببێتە ئەندامی بازنەیەکی ناوگەڕەکێکیش بەڵام خەمی ئەوانە ئەوە نییە ئەم جیفاتە چەند وێرانەیە بەڵکو خەمی ئەوان ئەوەیە بۆچی جێگەی خۆیان نەکراوەتەوە بیریان چووە ئەگەر لەبەر نێوشیوان مسەفا نەبێ ئەوانە هیچ جیاوازیان نییە لەگەڵ ئەو بەرپرسە گەندەڵانەی ئەمڕۆ لەناو پارتی وێکشەتین ئەگەر بەرپرسە گەندەڵەکانی پارتی وێکشەتی چەند پێویست بێ دادگایی بکرێن بۆ ئەوانش ئەوەندە پێویستە وەلێ پێئەچێ وا هەستیان کردبێ لە گردێکەوە چوین بۆ گردێکی دی ئیدی پاک بوونەتەوە یان وا هەستیان کردبێ ماوەیەک خۆیان دابێتە ژێر سێبەری نێوشیوان مسەفا ئیدی کەس نایان بینێت و هیچیان لەسەر ناڵێ و مافی ئەوەیان هەیە ئەمڕۆ وەک کەسی پاک و بەهەڵوێست هەڵوێست وەربگرن دژی نێوشیوان ئەگەر بەم شێوەیە بیران کردبێتەوە هەڵەن شک و گومانی تێدانیە ئەگەر گورزێک بەر نێوشیوان مسەفا کەوتە بێت لەبەر ئەوانە بووە چونکە لەناو خەڵکدا دەم و چاویان جوان نییە ڕابردوویان پاک نییە ئەگەر خەڵک لە گۆڕان نیگەران بێت لەبەر ئەوانەیە ئەگەر خەڵک نائومێد بوو بێت لەبەر ئەوانە و دەست و دائیرەکانیانە سێبەری نێوشیوان مسەفاش کەس پاک ناکاتەوە بەڵام بەر لەوەی ئیدی ژێر فەرشەکە هەڵبدرێتەوە باشرە هەر کەسە و سینێکی ڕابردووی خۆی بکا چی ئەوانەی بە بۆنەی گۆڕانەوە دەستکەوتیان هەبوو چی ئەوانەی لە تەنیش گۆڕانەوە تۆزێک ڕوخساریان جوان بوو گەر بەو جۆرە نەبێ ئەوان نەفرەتاوی ترین پرۆسە پرۆسەی گۆڕانە گەر خاڵە خەڵکانێک بیکەن خۆیان پێویستیان بە گۆڕانە بەر لەوەی بکەونە بەردەم ئاوێنەکە تا جارێکی دی بناسێنەوە کە لە ڕابردوودا چیتان کردووە باشترە بێدەنگیەک بۆ خۆتان هەڵبژێرن دڵنیابن ئەگەر نێوشیوان مسەفا نەبێ وێنەی ئێوە و وێنەی بەرپرسە گەندەڵەکانی ئێستای یەک وێنەیە لە دوو شوێنی جیاوازە دیاریشە کە خەونەکانتان بەس بۆ بەدەستهێنانی کورسیە بۆیە کورسیەکی بێئیش و بێپارە بەو جۆرە نیگەرانی کردوون ئەوەی لە ڕابردوشدا وتتان ڕاستی تێدا نەبوو ماهیەتی ڕاستەقینەی ئێوە ئەوەیە کە ئێستا دەریەخن هەوڵ بدەن جۆرەشی دی بیرکەنەوە بەبێ ئەوەی ئازاری ئەو پیاوە سەستپیە بدەن بە شوێن خەونی گەورەدا بگەڕێن کە لە جفاتێکی بشکۆلە گەورەتر بێ ئەژینا خۆتان نەزانن دەستکرا بە قسەکردنی جددی ڕشت
دبي بشنا وبدرقاي ماري او بياوا تاكارك بكارزقاتان بي لهالدانا ويروجاني رابدو بوي برقريش لو بياوا اكين شون حيفة سرقال بيت بخونا بشكولكاني ايوا حيفيشا لقل كساني هنقاو داني كنابد يق هنقاو لقلي بشي بلام ايدي قوما وليلكاني او برواكا مروف برشد قبول بكا كجي قبول كردن نيه